هەڵبەت بەداخەوە پێش دوو بانگ کاکەمە سووری ئامەزامان لەگە چۆن هاوڕەیەکی بەرەو هەندەران بڕێکەوتون. پێشت پانزە ڕۆژ گەشتنە وڵاتی ئیتالیا بەداخێکی زۆرەوە هەرە ڕۆژێکە گەنە وڵاتی ئیتالیا لەسەر هێڵی شەمەندەفەر بەر و داوی شەمەندەفەر کە لە ڕێگا ئەڕۆن بەر کاکەمە سووریەکەوێ و گیانی ئەسپێرێ داخێکی گران و خەمێکی گەورەیە بۆ ئێمە. من دەمەوێ بەناوی کەسوکار و بنەماڵەکەمانەوە سوپاسی زۆر بۆ برای بەڕێز و خۆشویستمان کاکوباتالەبانی هەر لە سەرەتای بیستنی هەواڵەکەەوە هاتەسەر هێڵ و بڕیاریدا ئەرکی هێنانەوەی تەروی کاکەمە سوور بگرێتە ئەستۆی خۆی. سوپاسی زۆرم بۆ هاوڕیان لە نووسنگەی کاکوبات لە شەت سلێمانی کە بەردەوام لەسەر خەت بوون لەگەڵمان. سوپاسی زۆر بۆ دەستگای لووتکە کە هەمیشە لە پەیوەندیدابوون لەگەڵمان کار ئاسانی بە تایبەتی کە بۆ خۆتان ئەزانی هێنانەوەی تەرمێک ئیشوکاری ڕۆتیناتی دەوائیر لە ئەوروپا زۆر قورسە. ئێمە تەقریبەن دوو هەفتە بۆ زیکەی سێ هەفتە ئەبێ خەریکی ڕێشوێنەکانی هێنانەوەی تەرمەکەین و بەداخەوە دیارە دووبارە پرسە و سەرخۆشی خۆمان ئاراسەی سەررجەم خزمان و کەسوکار و هاوڕێانی کاکە مەسوورەکەین کە بەداخەوە لە ڕووداوێکی نەخوازراو لە وڵاتی ئیتالیا جانی لەدەزا دیارە دەستگای لووتکە بۆ کاروباری ئاوەڕۆپا نابەران هەسا بە هاوکاری و هەماهانگی کردنی کەسوکاری ئەم قوربانیە بۆ گەڕانەوەی تەرمەکەیان تا لە نزیکی کەسوکارەکەی و لێرە لە کوردستان بە خاک بسپێرە. دیارە ئەمڕۆ خۆشببختانە توانرا تەرمەکە بگەڕێنێتەوە هەرێمی کوردستان و بەڕێز قوبات تاڵەبانی جێگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستانیش هاوکار و هەماهەنگی کەسوکاری قوربانیان بووە لە دابینکردنی تێچووی گەڕانەوەی تەرمەکە و هاوکار برادەرانمان لە ئیتالیا و سەفیری عراق کاک ئەحمەد بامەڕنی هاوکار و یارمەتیدەرێکی زۆر باش بوونە. هیوادارین ئەمە دواهەمین ناخۆشی بنەماڵەکەیان بێت.